بەخێر بن ڕاگەیاندن ئێمە ئەمڕۆ کۆچێکی گەورەیە بەنسبەت نەک تەنها پارتی دیموکراتی کوردستان ئەگەر بە ئینساف بێتەن بۆ کوردستانش و بە مەفهومێکی فراوانتر ئەگەر عێراق هەبێ بۆ عێراقش ئەگەر عێراقێکی مۆدرێن هەبێ چونکو کاکە دکتۆرۆش دەوڵەتدارە بوو ینی بۆ عێراقش کەمی نەکردووە بۆ کوردستان یەکجار زۆری کردووە بۆیە من دەڵێم بۆ عێراقش یەکشت هەیە لێرە تو ڕۆژ لە بەیاننامەی مەکتەب سیاسیدا و لە گوتاری برادرانی تردا دیارە ڕۆژ ناوێکە بەڵام ڕقەمەکە ژمارێکە لە کوردستان ناوی ڕۆژ زۆرن لە کوردستان بەڵام ئەم ڕۆژەی خۆمان ڕقەمەکە لە کوردستان جاری وهەیە ئینسان ئیش بۆ خەڵک دەدۆزێتەوە بەس ئێمە هەمیشە ڕۆژمان بۆ ئیش دەدۆزیەوە اینجا چ بە مەجای سیاسی بێ چ ئیداری بێ چ عەسکەری بێ چ کۆمەڵایەتی بێ ئەم پیاوە بۆ ئیش دەدۆزرا نەک ئیش واو دەدۆزرا ئێمە ڕەفیقی 50 ساڵین بەلای کەمەوە سەر هەوزار و سەرنشێومان زۆرمان بینیوە کاگەڕۆژ پیاوێکی نەبەست بوو پیاوێکی تنگانە بوو حزوری هەبوو لە هەموو بوارەکاندا لە خۆشی و نەخۆشەکاندا ئینسان هەستی دەکرد سەنگێکی لە پشتە هەر هەمومان هەستمان بە سەنگایەتی کاگڕۆژمان دەکرد لە هەموو بوارەکانی کە پێکەوە ئیشمان دەکرد بەڵام یەکشت هەیە لێرە پارتی دیموکراتی کوردستان خۆشبەختانە خەڵکی زۆرمان هەیە ڕۆژکەلێنێکی بەجێهێشت و پێشتریش خەڵکانی گەورەش کەلێنیان بەجێشت بوو بارزانی نەمر کاکێدریسی جوانەمەرد بە شەهیدەکانی تری کوردستانمان ئەندامانی مەکتەبی سیاسی سەرکردایەتی ئەم حیزبە بەڵام جەیشێکمان هەیە لە پشت لە گەنجەکان لە پێگەیەوەکانی پارتی دیموکراتی کوردستان ڕێبازی بارزانی بەبێ دواکەوتن ئەو کلێنەیان پڕ کردووە کلێنەکە گەورە بێ گران بێ بەڵام ئەوانەی ئەو کلێنە پڕش دەکەن زۆرمان هەن ئەلحەمدولیلا لەبەرەوە من ڕاستی نازانم چی بڵێم ینی ئەم پیاوەمان خۆش دەویست بەر هەمومان ڕۆژێکی ناخۆشە بووە کاک فازڵ لە حەزینە کە پیاوە چووک جەنابی سەرۆک لەبەر گریانی لە دەستدانی دکتۆرۆژ وتارەکەی پێتاوا نەکرا کاکە هەموومە ڕۆژ من خۆش دەوێت ئەوە خۆشویستەوەش لە جەنابی سەرۆکەوە داڕژرەوە بۆ خوارش کاک خۆڕش خۆشەویستی کاک سەرۆک بووە خۆشەویستی هەموو پارتیەکان و پێشمەرگەکانی پارتی و ڕێبازی بارزانی بووە بێژگە لێمە ڕەفیقەکانی ئەگەر مەجال هەبا بە هەزاران ئەمڕۆ پێشمەرگە من ببینم خەڵکێک لە بادینان هاتووە بۆ ماڵاوای لە ڕۆژکردن لەبەر ئەوە بەڵام شتێک هەیە ڕۆژ بەسەر بەرزیژە و بەسەر بەرزیژ ئێمەی بەجێهێشت ئێمەش تا ئەمر ماوە ئەو خەباتەی ئەو سەری لە پێناویدا لەسەری بەردەوام دەبین.